فلورس ازانی کورکانال له هر شوینک بینرو بیسری کورکانالن رزو خوشویستی امه قبول فرمون گشتی کوردی حوالکاتم پیش کرده کمو سرکار سردری تن حوال کمال اسلامی ایران لارگی ملی شاشی عکانوا دیهوه آستنگ با سردانکی کازمی لامریکا دروست که رخراوی حوال نرانی بیس نور داوال لجاوید رحمان دکا سردانی زندانکانی ایران کرد برایان هوب امریکا با درشکنوی گماروکانی سر ایران پیویستی به ایزنی کازمی با سلاوی دوباره و درشی حوالکان اندامان و لنگران حزب دموکراتی کوردستان لنوتو شوینە جیاجیەکانی پاوا با بونی 25 گلاویش با شێوەیەکی بەربڵاو چالاکی تەبلیغیان بەڕێوە برد. بەپێی هەواڵی گەیشتوو با ناوەندی ڕاگەیاندنی حزب دموکراتی کوردستان ئەندامان و لنگرانی دڵسۆز و چاونەترسی حزب دموکراتی کوردستان لناوچە جیاجیەکانی پاوا خۆراگر و کورپەروەر وەکو شاخی شاهۆ، شاخی باڵی سەزا، دەڕی بمیری بەرامبەر شاخی شاهۆ، شاخی ئاتەشگا، شاخی قەڵەدزی گوندەکانی سراوی هۆڵی دەڕەی هەمرۆ چەند شوێن و ناوچەی دیکە سەرەڕای میلیتیاریزەکردنی ئەو ناوچانە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە و زاڵبوونی کەشێکی یەکجار ئەمنیەتی لەو شوێنانە بەبێ گوێدان بە دۆخی سەربازی و ئەمنی بە شێوەیەکی بەربڵاو و چالاکانە بە دانانی ئاڵای کوردستان لەو شوێنگەلە و نووسینی دروشمی شۆڕشگێڕی ڕێزیان لە 75 ساڵ خەباتی بێوچانی حیزبی دیموکراتی کوردستان کرد لەلایەن کۆمیسیۆنی تەشکیلاتی حزبی دیموکراتی کوردستانەوە دەستخۆشی و پێزانینی خۆمان بۆ هەوڵ و تێکۆشانی ڕۆڵە تێکۆشەرەکانی دیموکرات لە ناوچەی پاوە و دەوروبەری دەردەبڕین و هیوامان سەرکەوتنی زیاتریانە لە کار و چالاکیەکاندا کۆماری ئیسلامی ئێران تووڕەیە لە سەردانەکەی کازمی بۆ ئەمریکا و بە شێوازی جیاجیا ناڕەزایەتی خۆی دەردەبڕێت هەر لەو پەیوەندیەدا ئەمڕۆ شەممە یەکی خەرمانانی 99 هەتاوی ژمارەیەك لە گروپ و میلیشیە چەکدارەکانی شیعای عێراق لەبارەی سەردانەکەی مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق بۆ ئەمریکا و ئاسایی کردنەوەی پەیوەندیەکانی ئیمارات و ئیسرائیل بەیاننامەیەکی توندیان بڵاو کردەوە لە بەشێکی بەیاننامەکەدا هاتووە پێویستە کازمی بڕیاری گەلی عێراق بۆ دەرکردنی هێزە بیانیە داگیرکەرەکان لە سەرویانەوە ئەمریکا لە عێراق دەربکات و چی دیکە ڕێگە نەدات ئەمریکا پێچەوانەی ڕێکەوتنی ستراتیژی لەگەڵ عێراق مامەڵە بکات. هەروەها هاتووە کاتێک بینیمان سەردانەکەی کازمی بۆ ئەمریکا پرسی چوونە دەرەوەی هێزە داگیرکەرەکانی ئەمریکای لەخۆی نەگرتووە تاساوین و ناکرێت چی دیکە دەستور و یاسا و سەروەری عێراق پێشێل بکرێت و پێویستە بڕیاری ئەنجومەنی نوێنەران بۆ دەرکردنی هێزە بیانیەکان لە عێراق جێبەجێ بکرێت. هەر لەو بەیاننامەیەدا ئەو گروپ و میلیشیانە ئیدانەی ئاسایی کردنەوەی پەیوەندیەکانی نێوان ئیمارات و ئیسرائیلیان کردووە شانی باسەکە کۆماری ئیسلامی ئێران سەرەڕای تێچوویەکی یەکجار زۆر کە لە وڵاتانی دەوروبەردا بۆ ئاژاوەنانەوە و تێرۆر و شەڕخوازی خەرجی کردووە بەردەوام بەهۆی تووڕەبوونی خەڵکی ئەو وڵاتە و ناسینی کۆماری ئیسلامی ئێران بەردەوام لە پاشەکشەدایە و ئەمەش ئەو ڕژیمەی تووڕە کردووە ڕۆژی هەینی سیوێکی گەلاوێش دایە مەلەک مەعروفی دایکی خاتو عایشە عیسانژاد پێشمەرگەی حیزب و خەسووی کاک عەبدوڵڵا عەزیززادا کادری حیزبی دیموکراتی کوردستان بەهۆی پیری و نەخۆشی لە ئاوای دارەلەکی مەهاباد کۆچی دوای کرد دایە مەلەک مەعروفی ژنێکی بە باوەڕ و تێکۆشەر بوو دڵی بۆ ئازادی کوردستان و ڕزگاری نەتەوەکەی لێدەدا ماڵی دایە مەلەک شوێنی داڵدەدان و حەسانەوەی ئەو پێشمەرگانە بوو کە ڕوویان لە دارەلەک دەکرد و دایکانە خزمەتی دەکردن دایە مەلەک کاتێک کچەکەشی ڕیزی پێشمەرگەکانی حیزبی دیموکراتی هەڵبژارد پێی لە بنکەکانی حیزبی نەبڕی و بۆ سەردانی کچ و زاوەکەی و کچ و کوڕە پێشمەرگەکانی دیکەی ڕێگەرمێنی دەگرتە بەر ناوەندی ڕاگەیاندنی حیزبی دیموکراتی کوردستان سەبارەت بە کۆچی دوای دایە مەلەک سەرەخۆشی لە بنەماڵە و کەسوکاری لە ناوچەی مەهاباد بەتایبەت هاوڕێیانمان خاتو عایشە و کاک عەبدوڵڵا دەکا و خۆی بە شەریکە خەمیان دەزانێت ڕێکخراوی ناحکومی هەواڵنێرانی بێسنوور داوا لە جاوید ڕەحمان راپۆرتێری تایبەتی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان دەکات کە لە زووترین کاتدا سەردانی زیندانەکانی کۆماری ئیسلامی ئێران کات ڕەزا موعینی بەرپرسی بەشی ئێران و ئەفغانستان لە ڕێکخراوی هەواڵنێرانی بێسنوور با بڵاوکردنەوەی بەیاننامەیەك ڕاگەیاند کۆماری ئیسلامی ئێران یەکێک لەو دەسەڵاتانەیە کە بە خراپترین شێوە ئازادی ڕادەربڕین سەرکوت دەکا و سەبارەت بە گشتگیری پەتای کۆرۆنا هەموو ئامارەکانی بە هەڵە بڵاو کردوەتەوە
معینی جختی لسر او کرده و که به پینویترین امارکان ناکره لهمبر بلاوونوی ویروسی کروناو شارنوی راستیکان للین کمار اسلامی ایرانو سبارت به دوخی زندانیکان به تایبت روشناموانان بیدنگ بین. نابرو لدریجه در رای گیند که داوال جاوید رحمن راپورتری ریکراوی نتوی گرتوکان دکین که چاودری به سر دوخی مافی مروف لیران دادکا تاکو سردانی که زندانکانی ایران کهو لدوخی زندانیکان آگه دار بی. هر وحا پزیشکی که کارمند لا یکیک لا زندانکانی تاران که نوی اشکرانه بوا و ریکراوی هوال نیرانی به سنوری را گندو که دوخی زندانکانی تاران لکاتی بلابونوی ویروسی کرونا دا به هیچ شویگ باش نیا و هیچ جور امکاناتی که تندرستی لزندانکان دان نیا. پیشتر ریکراوی لبردنین و نتوی را گند بو که حسن روحانی سر و کماری کمار اسلامی ایران رگی نداو که درمان و پیداویستی بشی تندرستی زندانکان و دستی زندانیکان بگو رگری لقرانتینه زندانیکان کردو که اوش بش به حال خوی بوتا هوی تکدانی دوخه که. خوب شاندران لپارزگای زیقار بابونه تیروری پین چالاکی مدنی عراق حالیان کتای سربارگای گروپ شیعکانی سر به کمار اسلامی ایرانو آگریان تی بردن. خوپشندران لشاری ناصریه ناوندی پارزگای زیخار حال یم کتای سر بارگای او گروپو لینانی سر به کمار اسلامی ایران که تومت بارن با تروری پینچالکی مدنیو اگرین لبارگا کانین برده. اروها لگورپانی حبوبی سنتری شارکش مطورکی بومبرشگراو تقیه و. به هوی ترور کردنی چند چالکوانک لپارزگای بسره لحفته رابردو دوی تقینوی مطورکی بومبرشگراو لگورپانی حبوبی ناصریه که به هوی و. یازده کس برین در بون، خوپشاندرانی ناصریه شوی رابردو حالیان کتای سر بارگای هر یک لرک خرابی بدر، حزبی دعوه، عصایبی اهل حقو بارگای چند لینی که دیکی نزیک لرژیمی ایرانیان سوتند. شانی بسکه للای که دیکه و شوی رابردو خوپشاندران لشاری بسره اگریان لنوسینگی انجمنی نوینرانی عراق برده. جگه اماجه که خلکی عراق بگشتی و شیعکانی اولاتا بتایبتی، بزاری و رقی خویان لکومار اسلامی ایرانو دستی وردانکانی او رژیم لعراق نشارنوو داوای در کردنی گروپ شیعکانی سر با رژیم لعراق دکن. مایک پومپیو وزیری دروی امریکا را گیند وکا. امریکا اماده پیش با روسیه و چین بگره تاکو گماروکانی امریکا لسر رژیم کومار اسلامی پیشل نکن. او قصانه مایک پومپیو یک روش دوی وگرخستنی مکانیزمی ماشا للاین امریکا و بسر ایرانه. پومپیو روشی هینی سیو یکی گلاویجی نو دونه حتاوی لوتویجک در لگل حوالداری فاکس نیوز را گند که او پیمانانی امریکا لرک روی نتویه گرتوکنده پشتیوانیان لامریکا نکردو و او جگه نگرانیه. جگه اماجه که هولی امریکا لرک روی نتویه گرتوکنده گراندنوی گماروکانی او ریخ راویه لبواری قدغه کردنی فروشتنی چکوچول لسر کمار اسلامی ایران بو که روسیا چین و ولاتانی اروپایی دش کردویان لهمبر او بریاران نشانده. شانی بسه که پیشتر کلی کریفت نوینری تایبتی امریکا لر ریخ راوی نتویه گرتوکن لوتویج لگل روجنامه اکی آلمانی باسی لوه کرد بو که ولاتانی اروپایی امریکایان شرمزار کرد و هیچ پشتیوانی اکیان لگلالک امریکا نکردو. نابراو باسی لوه کرد که ناتوانین چاوره بین تا کو جیهان لاره کوتی بیستو حوتی رزبر بزانه که کمار اسلامی ایران گماروی کرینی چکو چولی لسر لادشی و روسیه و چین چکو تقامنی پیده فروشنو کمار اسلامی ایرانیش لاولاتانی روژالاتی ناورازد بلاوی دکاتو و اجاو گیر یکانی او رژیما زیادتر دبی. براین هوگ داله رژیمی ایران بلینکانی لرکوتنی برجام رتاو نکردو. بویا دکری گماروکان بسر ایران گرتاو. براین هوک برپرسی پیشوی گروپی جبجه کر لکارو باری ایران لوزارتی دروی امریکا روژی هینی سیوی که گلاویجی نو دونو حتاوی را گند. امریکا با دریج کردنوی گماروکانی سر ایران پیویستی با اجازه ورگرتن لهیچ کس نیو. هر وحا گوتی گرینگی با دجایتی کردنی هیچ ولاتی کش نادا. نابراو گوتی ایران بلینکانی لرکوتنی برجام رتاو نکردوا. بویا دکری گماروکان با سر ایران بگره تاو با میکانیزمی پلاپیت که یعن همان ماشا دریجه پی بدره. حکل دریجه در رگند، شوره امنیت لبر دستبر کردنی اصایشی جیهان دبو گماروکانی چکوچولی سر ایران دریج بگتاو. حکل دریجه در رگند،
شورای امنیت لبر دستبر کردنی آسایشی جیهان دبو گماروی چا کوچولکانی سر ایران دریش بکاتوا. بلان با پیچوانی ناوکی و جولایوا. پاریس، پکن و لندن با ناکارامهی توا و ارککانیان لسر گماروکانی ایران بجه نگیند. امریکا روژی پنشما سیگل اوی جی نو دونو داوی کرد به هوی پابند نبونی ایران با ریکوتنی ناوکیو بر یارنامه 2231 شورای آسایشی نتوی اگرتوکان، همو گماروکان که به هوی ریکوتنی برجام و حال پسیر درابون دوباره به دیجی تاران کارا بکرینو. دونالد ترامپ سر و کماری ولایتی گرتوکانی امریکا شوی چوار شما ریکوتی 29 گلویج فرمانی به وزیری دروی امولاته کرد که میکانیزمی پلاپیتکا یعن همان ماشه به دیجی رژیمی ایران بکر بینه توا تاکو همو گماروکانی سر او رژیما که به هوی ریکوتنی برجام و لنرابون دوباره بگره توا. دونالد ترامپ لا دانشتنی که روزنامه‌وانی دا گوتی امریکا به هوی میکانیزمی پلاپیتکا همو گمارو نیونتوییکن به سر کماری اسلامی ایران دا دسپینه توا. بام حوالا کتای بگشتی کردی حوالا کنی امشو من دینی. لا تکلچونی دو گروپی شیعه لا لبنان حوت کجراو برینداری لیکو توا. صدان کس لا بشدار بوانی ریو رسمی ناشتنی یکیک لحه زکانی بزوت نوی عملی لبنان که به هوی تقیی میلیشیکانی حزب الله کجرابو روژی هینی سیو یکی گلابیش با دروشمی لا اله الا الله نصر الله عدو الله و تا نصر الله دجمنی خدایا بشداری ریو رسمکیان کرد. لروژانی رابردو دا لا شاروچکی اللوبیه باشوری لسر دانانی پوستر و وینی ریو رسمی عاشورا و با دمخالیان و لا آکام دا تکلچونی چکداری لیکو توکا بو هویوه میلیشیاکانی حزب الله لبنان یکی کل اندامانی بزوت نوی عملیان بناوی حسین خلیل و تقی راست و خو کشتو سی کسی دیکن بریندار کرد. و پیر راپورتی حوال در یکان چکدارانی حزب الله لبنان و نو پوستری ریو رسمی عاشورین لو نوچه یکا لجیر کنترول و چاودری بزوت نوی عمل دادان و اندامانی او بزوت نوش همویان کو کردوتو و نوچه کهان خوابین کردوتو. هرمکارا بوتا هوی دهم خالو دو برکل لنوانیان دو کجرانی کسی کو بریندار بونی سی کس لاندامانی گروپی عملو بریندار بونی سی کسیش لاندامانی حزب الله. شانی باسه که عمل گروپی که شیعی لبنانیه که وکو حزب الله لکومار اسلامی و نزیک نیه. لماوی غبرو دا بیارمتی هاو کارانم گشتی کردی حوالکانم پیشکش کردن هر شادو بختور بود.